بناوی خوای گەورە و میهرەبان ئەم ڤیدیۆشیان هەر لەسەر مێوە بەڵام بە جۆرێکی تر زۆرێکمان هەیە مێوی زۆر گەورە بووە و توخماتەکەی باش نییە و ئێوێ بیگۆڕێ جاوا باشە پێنج پەنجە لەسەر خۆڵەکەەوە بیگۆڕێ باشترە لەبەرەوەی ئەمە تا ئاچێتۆ سەر و قوتی نامێنێ بۆ موتوربەکە حەتا لە خواربێ بۆ ئەو باشترە و قوتی باشترە ئەبێ چی بکەین ئەبێ بە مشارێک ئەمە ببڕین ئەوە بڕیمان جا ئەمە لە عەرزۆ چەندێکە لە عەرزۆ تەقریبەن چوار پەنجەیە ئێمە چی ەکەین ئێستا ئێمە هەڵەسین بە قڵیشاندنی ئەمە شتێکی زۆر باشە بۆ ئەوەی هەم لە عەرزۆ نزیکە و هەم دوای ئیسفادەی لێ یەکەین دارێکی بۆ ئەکەین بە وە قەڵەمێک بۆ ئەوەی دەم باتۆ ئەوە دەمیدایۆ جا هەڵەسین چی ەکەین ئەگەر مامۆسا دەسم بگرێ دوو گۆبکە ئەبڕین سەیکەن گۆبکەیەک دوان ئەها لە دارێکی لە لقێکی پارساڵ بۆی ناسک بێ جوانتر بیگرێ جا ئەوە چی ەکەین ئەوە گۆبکەکەیە ئەمەی ناتاشین لە لاوە لێدین لەبەرەوەی ئەو ئەو ئاوخۆرە بمێنێ ئەوە جوانتر ئاوی پێ بگە ئەگەر دەستم بگرێ مامۆسا لایەکی ئەوە جوان ئەمیشیان هەر بە مەقابیلی ئەو خۆی ئەساز موتوربە ئەوەیە بزانین چۆنەکەین سەیکە ئەها سەیکەن ئەبێ جوان دابەزێ سەیریکەن ئەوە نەفیتە ها پێستی ئەوەدا لە پێستی ئەم بیبینن جا بابینە ئەم دیو ئەم دیوش بە هەمان شێوە ئەگەر مامۆسا هەر دەستم بگرێ لقێک شین لەم دیوە ئەها لقێک شین لەم دیوە ئەمیشی هەر بۆ جوانەکەین بە قەڵەمێ بۆی ئەمە زۆر ناجیحە بۆ ئەوەی ئاوخۆرەکەی بەر ئاوخۆری ئەو بکەوێ ئەها خۆتان بیبین ئاوا لە هەمان کاتا ئەگەر مامۆسا لەم دیو بیگرێ چونکە مامۆسا بێتە ئەم دیو بخوا ئەزێت پێشی چونکە ئەمە ئەساسە ئەبێ ئەو پێسەی کە ئەمە بدرێ لەو پێستە ئەها سەیکەن ئەها سەیکەن ئەو پێستە ڕێک دای لە پێسی ئەو هەڵەسین تۆزێ قوڕی بۆێنین دارەکە دەرێنین بە قوڕ هەم تەڕەشوعە و هەم تەڕەشوعەیە بەو کیسەی کە ئێین بە ملیە تۆزێ قوڕیژێن ئاهێرە بە ئەوان نەچێتە ناو خۆتان بیبینن جاڵەتی وەک ئیحتیاتێک ئەم پەتێشەکەی نەملی بۆ ئەوەی جوان بیوشێرێ
اما ایسا جایزه جا چیه پین لایلون گین بسریع اما هم با قوتیشه و هر او دو متره بخیوکه هر امسال اچیت سر کپرکه چکه بو لبرزیل یمان ندا او کاتل لخواروی دوائی کلایلو نکش من لیه کردو اتوانین خول بینو چوار دوری لبروی هم گرما هم کوملک هوای گره تأثیری تینکاو بجوانی بمینه تو زوب چیت سر کپرکه و برو من باتی هر او ساله یه رو رزو حرمت میوده